بە بۆنەی وەرگرتنی بەرپرسیارەتی مەڵبەندیسی یەکێتی نیشتیمانی. ئێمە خۆشحاڵین بەوەی کە لە هەموو قۆناغا خۆش و ناخۆشەکان بە تایبەت دوای ڕوخانی ڕژێم و ئازادکردنی عێراق لە دوای 2023 هەمیشە پەیوەندیەکی دۆستانە و منتەقییانەمان لە نێوان هەبووە وەکوو مەڵبند و لەقیدوی پارتی دیموکراتی کوردستان. ئەمڕۆ کە هاتووین هیوای سەرکەوتن و سەرفرازی بۆ مەڵبەندی سێ یەکێتی نیشتیمانی و بۆ برای بەڕێزم دکتۆر مەجید دەخوازین، خۆشحاڵم کە لەگە هەڤاڵانی کارژێڕانی لقو بە ناوی لیژنە ناوچە و ئۆرگانەکان نووسینگەکان بین پیرۆزبایی لە بەڕێز دکتۆر مەجید بکەین و سوپاسیان دەکەین بۆ ئەو پێشوازیە گەرمەی. هیوا دەخوازین کە ئێمە و یەکێتی هەمیشە ئەو تاریخە دوور و درێژە ئەو پەیوەندیە کوردانە و نیشتیمانیانەی لە نێوەمان هەبووە، تەجروبەیەکی زۆرمان لەگەڵ یەکتر هەیە. ئەمڕۆکە هەموو کورد، هەموو گەلی کوردستان چاوی لەوەیە کە حزبە کوردستانیەکان لەگەڵ یەکتر تەبابن بە یەکەوە کار بکەن. بەو مناسبەیە دووپاتی دەکەینەوە کە عێلاقەی لق و مەڵبند لە دوای لە 2023 من لەگەڵدا بمە تا ئێستا کاکتۆر خۆشی لەگەڵدا بووە، عێلاقەیەکی زۆر چاک و زۆر مەتیم بووە. ئینشاءەڵڵاه بە تەنسیق و تەعاونی هەردوو لە ئەو شارە دەکەینە شاری پێکەوە ژیان و شاری ئیسراحەت و شاری خۆشی و هەمووشمان هەولێرین و هەولێریشمان زۆر خۆش دەوێت. قسە و باسی زۆر ئیشکرا لەسەر ئیشکردن بەیەکەوە و چاکردنی وەزع بە شکلی عام، وەزعی سیاسی بە شکلی عام، بە تەنسیق لەگەر هێزەکانی تریش.